بە پێویستی دەزانم دەستخۆشی بکەم لە پارتی دیموکراتی کوردستان بله. کە ئەو دەست پێشخەریان کرد، هاتن بۆ لای لایەنە سیاسەکان، هاتن بۆ لای ئێمەش، و دووبارە بەتەمان کە جەولەی دووەمی سەردانەکان دەست پێ بکەنەوە باشە، وەکو من لێرەش دەستخۆشیم لێکردن بەڕاستی. بەڵام وێڕای دەستخۆشی پێشم گوتن ئەگەر دەتانەوێت ئەو کۆبوونەوانە ئەنجامێکیان ببێ، ئەوەی ئێوە باشە، وەکو ئەگەر وەکو زمین نەخۆشکردن بێ، سەردانی ئێوە و تەشریفێنانتان. بەڵام پێم وایە دەبێ پارتی لە ئاستێکی دیکە خودی کاگونسو بۆ خۆی بێتە سەرخەت،